هۆی جەهل و نەفامیە گەنجانێک کەوتونەتە تەکفیرکردنی موسڵمانان چەک و سیلاحەکەیان و زمانەکەیان و قەڵەمەکەیان هەمووی ڕووی کردوتە مسلمان و ئەهلی ئیسلام يقتلون أهل الإسلام أهل الإيمان ويدعون أهل الأوثان وازیان لە ئەهلی ئەوثان هێنا وازیان لە کافر هێناوە لەناو جەرگەی کافردا دەژیێت باسی ناکات ئیشیشی پێی نییە بەڵام بەردەوام تیرە ژەهراویەکانی ڕووی کردوتە مسلمانان و قسە بە مسلمان دەڵێ مسلمان بە کافر دادەنێ خەڵکی لێ هان دەدا بۆ جاهلە جەهلی هەیە و تێناگا پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام وەصفی کردن ئەو خەواریجانە ئەو توندڕەوانە فەرمووی یقرؤون القرآن ما يجاوز حناجرهم قورئان دەخوێنن لە قورگیاندا نابەزێت بێتە ناو دڵیان و لێی ورد بنەوە و تێی بگەن تێی ناگا نازانێ جوان قورئانەکە بخوێنێتەوە بەڵام لەوە ئازایە من و تۆ کافر کە بۆی هەڵکەوێت بە چەقوویەکی کول سەری یەک بە یەکمان دەبڕێت بۆ وا دەکەی ئەی لە خوا نزیک دەبمەوە ئەمانە کافرن ئەمانە مرتدن کاکە بۆ کافرە ئەهلی مزگەوتە ئەهلی ماڵی خوایە چۆن کافرە؟ نا کاکە کافرە چونکە ناڵێ فڵان کافرە کەواتە خۆشی کافرە دایکت باوکت ئەوانیش کافرن بەهۆی چیەوە براکەم بەهۆی جەهل و نەفامیەوە ئەو هەموو گەنجە سەری لێ شێواوە ئەمە کۆمەڵی سێم خەڵکانێکی تری مسلمان دیسان بەهۆی جەهل.